کاتەکانی و هاتنی هێزەکانی پێشمەرگا بۆ کەرکووک و دەوروبەری بەتاکە ڕێگە چارە دەزانن بۆ بەرپەرشدانەوەی هەر ئەگەرێکی نەخوازراو پاراستنی سەروماڵن. وەی هاونیشتیمانیانی کەرکووکی وا دەخوازن هێزەکانی پێشمەرگا چۆن لە ڕابردوودا ئەرکی پاراستنی ئەمنیەتی ناوچەکەیان لاستۆ گرتبوو لە داهاتوشدا هەمان ئەرکی ناتەوایەتی ئەنجام بدەن. دوای خرابونی بارودۆخی ئەمنی چەند پارێزگایەکی عێراق بەهۆی ڕووبەڕووبوونەوەی تاقمی تیۆرۆریستی داعش و سوپای عێراقی هاوڵاتیانی شاری کەرکووک داوا لە حکومەتی هەرێمی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان دەکەن هێزی پێشمەرگەی کوردستان ڕەوانەی ناوچە دابڕێنراوەکان بکات بەتایبەتی کەرکووک چونکە هێزی پێشمەرگا بەتاکە هێز دەزانن کە ڕووبەڕووی تیۆرۆریستان بێتەوە لە ئەگەری هەر ڕوودا و مەترسیەک سەر و ماڵیان بپارێزێت وەک خۆشیان ئاماژەی بۆ دەکەن ئامادەی هەموو هاوکاریەکی هێزی پێشمەرگە بکەن بۆ ئەوەی پشێوی لە شارەکەدا ڕوونەدات لەم هەلو مەرج خراپ و ناساقم جیرەیە کە ئێستا بارودۆخی عێراقی گرتووەتەوە وا خوازین کە حکومەتی هەرێم بتوانێت هێزی پێشمەرگە ڕەوانە بکا بە ڕەزامەندی حکومەتی بەغا بۆی بتوانێت لانی کەم سەر و ماڵ و ژیانی هاوڵاتیان پارێزێت چونکە دۆخەکە دۆخێکی مەترسیدارە و پێچێ سوپای عێراق توانای بەرەنگاربوونەوەی ئەم هێز و گروپە تیرۆریستانی نەبێت هەست دەکەم تیرۆریستان بەتەماس زەفەر بەم شارە بەرن هیوادارم یەکێتی زۆر بەباشی ئاگاداری ئەم شارە بێتن بە هەموو هێزەکانێنەوە بە دژە تیرۆریەوە بە ئاسایشیەوە بە پێشمەرگەوە بە هێزە تایبەتەکانەوە خەمخۆری ئەم شارە بن داوامە بە زووترین کات هێزی پێشمەرگە بنێرێ بۆ شاری کەرکووک بۆی وەک شارەکانی دیکە عێراقمان نێنێ بۆی هاوڵاتیانی کەرکووک بپارێزێ بوونی هێزی پێشمەرگا لە ناوچە دابڕێنراوەکان هاوڵاتی دڵنیا دەکاتەوە لە پاراستن لە پەلامارە تیرۆستیەکان وەک خۆشیان ئاماژەی بۆ دەکەن هێزی پێشمەرگەی کوردستان خاوەن ئەزموونێکی بێوێنەیە لە پاراستنی خاک و نیشتیمان و جێ متمانەی هاوڵاتیانە بۆیە داواکار بوون بە زووترین کات هێزی پێشمەرگا ڕوو لەو ناوچانە بکات تا بە هەموو لایەکیان بتوانن پارێزگاری لەو ناوچانە بکەن من زۆر زۆر پێم باشە کە هێزی پێشمەرگە بێتە ناو کەرکووکەوە بۆ پاراستنی سنوورەکانی کەرکووک ناوچە دابڕێنراوەکان لەبەر ئەوەی داعش نتوانێت تەشەنە بسیا و هەڵبقۆزێتەوە دەستمان لێ بۆشێنێ داواکارین وەکو هەموو تاکێکی کورد لە سەرجەم ناوچە دابڕێنراوە کوردستانیەکان داواکارین لە حکومەتی هەرێمی کوردستان کە بە پەلە بە فریای کوردانەوە بێن هێز ڕەوانەی ناوچە کوردستانی دابڕێنراوەکان بکەن چونکە مەترسیەکی زۆر کەوتۆتە سەریان ئەوە تانێ هێزێک بکە بە ناوی دەوڵەتی ئیسلامی عێراق و شام خۆی نزیک کردوەتەوە لە سەرجەم سنوورە ناوچە کوردستانی دابڕێنراوەکان وەکو چۆن کە پێشتر بەرگیان لە خاچی کوردستان کردووە و بەرخۆدانیان کردووە و خوێنی زۆرمان ڕشتووە داواکانین لەم جارەشا کە بێن بەهانامانەوە بمەپارێزن سەر و ماڵی هاوڵاتیان بپارێزن داواکانی لە حکومەتی هەرێم بە هەموو لایەنەکان و پشتگیریەوە بکەن هێزی پێشمەرگە بێ بۆ کەرکووک و دەوروبەری بۆ ئەم زروفە و بۆ مستەقبەلی بتوانێت دیفاع لە شارەکەەوە کۆن لە هاوڵاتیان کار بیپارێزێ لەم گروپە چەکداران هاوڵاتیانی شاری کەرکووک هیواوخوازن کە هێزی پێشمەرگا وەک چۆن لە ڕابردوودا هەمیشە لە پێناوی خاک و نیشتیماندا قوربانی گەورەیان داوە ئەمڕۆش لە پێناوی پاراستنی دەستکەوتەکان و ئازادی بە هەمان شێوە درێژە بۆ خەباتە و پیرۆزە بدەن و ناوچە دابڕێنراوەکان لە مەترسی داعش بپارێزن پای حاجەبڵا کەناڵی ئاسمانی کەرکووک بەمبەستی پاڵپشتیکردنی هێزی پێشمەرگا لە باشووری کوردستان هێزە نیشتیمانیەکانی کوردستان پشتگیری و پشتیوانی خۆیان بۆ کوردانی باشوور و ناوچە دابڕێنراوەکان دەربڕی